زامی هەڵەبجە لە ئەوروپا لە کۆڵانێ یا سەر شەقام یا نێو باغا لە ئەوروپا لە کۆڵانێ یا سەر شەقام یا نێو باغا گەر کۆترێ خۆی لە تەلی تەلەفۆن یا کارەبادا کەوتە سەر ڕێ یا سەر شەقام ڕێبوارەکان دەبنە نەمام بەڵام لە وڵاتی سوتاوی ئێمەی کوردی چل ملیۆنە لە نێو شاڵاوی ئاگر و لە گۆماوی سووری خوێنە چۆن تکەی باران دەبارێ ئاوها مەرگ دێتە خوارێ هەڵەبجەی بناری کێوان بۆ هێرۆشیمای کوردان ئەم جارەش دەستی فاشیستان گیانی هەزاران مرۆڤیان لە هەڵەبجە بە بۆم سووتان بەڵام کوا مرۆڤایەتی کوا دەستی نەتەوایەتی لە ئاستی ناڵە و هاواری خەڵکانی بەژەهر کەوتووی ماڵدا تەپیوی پێپەتی کوا دەستی شەرەف و ویژدان کوا دەستی شەرەف و ویژدان بۆ چارەی ئازاری زامی ژن و پیا و زاڕۆکانی بێ پێناسنامەی کوردستان